پێشانگایەک بۆ بەرهەمەکانی یەکێک لە شێوەکارە دیارەکانی شاری سنە کە ئەویش سیروان کەنعانییە کە ئەمە هەژدەهەمین پێشانگایەتی لە ئێستادا کراوەتەوە و سیروان کەنعانی یەکێکە لە شێوەکارە دیارەکان کە بەشداری چەندین پێشانگای تایبەتی و هاوبەشی کردووە و نزیکەی لە 50 پێشانگادا بەشدار بووە. ئەم پێشانگا هەژدەهەمین پێشانگای تاکەکەسی منە لە ئێرانە و پێشتر چوار پێشانگای تاکەکەسیم لە تارانە بوو و هەروەها لە سنە مەریوان و لە زۆرتر لە 50 پێشانگای گروپی لە ئێران و دەرەوەی ئێران بەشداریم بوو. لە تکنیکی ڕەنگی ڕوونی لەسەر بووم کارم کردووە و لە قەبارەگەری جیاواز و بە کادر و فۆرمەتێک جیاواز لە بڕێ لە ئاسەوارەکان. وازانم بینەر ئەم کارگەرە ئەشێ لە مقابڵیانا کەمێک لەو کلیشە و چوارچێوەی سەخت گەرە کە پێشتر لە فەزاگەر ئاموزشیە یا لە کۆمەڵگا بە ئێمەیان وتگە خۆی جیاوازە و کاتە و. شتێک کە بۆ من فرە موهیمە لە نەقاشییا ئەو ئنرژی و قودرەت ڕەنگ و فۆرمەسە کە ساڵەهای ساڵ لە تەکیە کارم کردگە و مەبانیەک بژین تەجەسۆمی لە ناو کارەکان منە بەرەو سەمتێ چووگە کە بێتە خەمەت ئەو فۆرم و بەیانە. ئەری گیانە کەچی ئێمە کاسە سەر و چاوە چێنی بارانی خوێن بەسەریانا ئەبارێنی هێشتا.